مێ گوێم لێ بوو منداڵێ زۆر بەرەو ڕووم هات، منداڵەکان وتیان ئەی فاتیمە ئەوە باوکتە فریای بکەوە، ئەوە باوکتە فریای بکەوە خەریکە مارەکە دەیخوات. مەوەیە ئەفەرمێ کەسێ بانگی کردم وتی مەڕۆ بۆ ناو ئەو ئاگرە، ئەو ئاگرە جێی تۆ نییە، شوێنی تۆ ناو ئاگرە نییە، بۆ خۆت بگەڕێ لە دواوە. ئەفەرمێ گەڕامەوە بە بەردەوامی هەر ڕام دەکرد، دووبارە هاتمەوە بۆ لای ئەو شەیخە، واتە بۆ لای ئەو ڕیش سپییە، وتم ڕزگارم بکە لە دەست ئەو مارە. هیچ چارەسەرێکم نەماوە. وتی وەڵڵاهی بە گریانەوە وەڵڵاهی لە دەسەڵاتی مندا نییە، بەڵام من پێت ئەڵێم بڕۆ بۆ ئەو شاخە، لەوێ کۆمەڵە منداڵێکی زۆری لێیە، بەڵکو لەو منداڵانە ئینشاڵڵا بتوانن ڕزگارێکن شتێکت بۆ بکەن. بەڵێ دەفەرمێ ئەم بە کورتی باسی دەکەین، دەفەرمێ ڕام کرد بۆ سەر ئەو شاخە، بۆ سەر ئەو کێوە کە کۆمەڵێ منداڵی لێیە، ئەفەرمێ گوێم لێ بوو منداڵێ زۆر بەرەو ڕووم هات، منداڵەکان وتیان ئەی فاتیمە ئەوە باوکتە فریای بکەوە، ئەوە باوکتە فریای بکەوە خەریکە مارەکە دەیخوات. دەفەرمێ مناڵەکە وتیان ئەی فاتمە فریایی باوکت بکەوە مارەکە دەیخوات. ئەفەرمێ فاتمەی کچم هات بەرەو ڕووم، مارەکەی لێ دوور خستمەوە، ڕووی تێکردم وتی باوە گیان بۆ لە خوا ناترسی، بۆ ئارەق دەخۆی، بۆ نوێژ ناکەی، شەرم بکە لە خوای پەروەردگار. ئەفەرمێ ئەو ئایەتەی بۆ خوێنامەوە، خوای گەورە دەفەرمێ لە سورەتی حەدیددا ئەو ئایەتەی کە بۆ هۆکاری هیدایەتدانی ئیمامی فوضەیلی کوڕی عیاض ڕەحمەتی خوای لێ بێ، دەفەرمێ وتی باوە گیان ئەلم یەئنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر الله، خوا باوە گیان خوای گەورە دەفەرمێ کاتی ئەوە نەهاتووە ئینسانی ئیماندار دڵی دابخورپێ لە ترسی خوا، ترسی خوا لە دڵیدا جێگیر بێت. باوە گیان کاتی ئەوە نەهاتووە لە خوا بترسی، تەقوای خوا بکەی.